لە درێژەی کار و چالاکیەکانی ڕێکخراوی برەودانی گەنجان YDO بە هاوبەشی ڕێکخراوی گەشەپێدانی مەدەنیەت CDO مەراسیمی ناساندن و بڵاوکردنەوەی پەرتووکی چارەنووس لە نووسینی فریاد قەرەداغی کە پێکهاتووە لە شیعر و وتە بەڕێواچێت. شرۆڤەی کتێبەکەش لەلایەن نووسەر جەبار عوسمان دەکرێت. بۆ مەبەستەش لە ستۆدیۆ میوانداری کاک فریاد قەرەداغیمان کردووە بۆ قسەکردنی زیاتر لەسەر کتێبەکە و بەڕێوە چوونی مەراسیمەکە. کاک فریاد، سڵاو لێبێ. سڵاوت لێبێت. چۆنیت؟ ئەحواڵت چۆنە؟ بەخێر بێ. سڵاو ڕێزمان بۆ شاشە ڕەنگینەکەی کەناڵی کورسات، بۆ بینەران و بیسرانی کورسات. خۆمان بەخۆشحاڵە زانین کە ئەمڕۆ میوانداری کاگاکامەکەین و بەرنامە جوانەکەی ئەم دوو کتێبە پێشکەشە بە بەرزیان. فەرمان بەرەکەت. کتێبی یەکەمیان 2012 لە ساڵی 2012 دەستم بەنووسین، کردووە لە 2016 دەستم بە کتێبی دووەمیان چاپ کراوە. کاک فریاد، ببوورە بە پێی قسەکانت بێ، ئەمە دووەم بەرهەمە. دووەم بەرهەمە. کتێبی یەکەم بە ناوی چیەوە بوو؟ کتێبی یەکەمیان تۆ قسەی دڵی منی لە ساڵی 2016 لەلایەن ڕێکخراوی تانجەرۆەوە بڵاوکراوەتەوە. کتێبی دووەم چارەنووسە لەلایەن دوو ڕێکخراوی زۆر بەئزمن و زۆر بەتواناوە، ڕێکخراوی گەشەپێدانی CDO و لەلایەن ڕێکخراوی برەودانی ODO. ئەمڕۆ سەعات 5 ئێوارە لە باخچە جوانەکەی CDO ناساندن و شرۆڤەی کتێبەکە ئەناسێنرێت. کاک فریاد، بە دیاریکراوی ئەپرسم بۆ چارەنووس کتێبەکە بۆ ناوی چارەنووسە؟ چارەنووس هەموومان چارەنووسێکمان هەیە لە ژیانە. من لەبەرەوەی کتێبەکان زیاتر لەسەر خۆشەویستی و لەسەر زکر و لەسەر فکر ئەنووسم. هەموو کەسێک چارەنووسێکی لە ژیانە، کەواتە منیش چارەنووسێکم هەیە و منیش بۆ هەدفێک و ئامانجە لە ژیانە هەوڵێم، ئامانجێکی دیاریکراو. زیاتری منیش ئامانجەکەم پێکاوە لە ناو کتێبەکە. کاک فریاد، کاریگەری شاعیرەکان بەسەرتۆ، بۆ نمونە شاعیرانی کلاسیک یاخود شاعیرەکانی ئەم سەردەما کاریگەریان بەسەر تۆ هەیە بەسەر شاعیرەکانتەوە بۆ نمونە؟ بەڵێ، بێگومان. ئێمە شاعیری زۆر گەورەی کورد، کاک شێرکۆبێکاس و شاعیری بەتوانا کەژاڵ ئەحمەد و شاعیرەکانی تر ڕۆژ خانم و دڵی ڕۆژهەڵات و هاشم چاوی. کاریگەریان بەسەر شاعیرەکانی بەجۆر لە جۆرەکان، لەبەرێ من شاعری حوڕە نووسم، ئەوانش لەو بوارە شاعرە نووسن. دڵنیام کاریگەری تیایە. کاک فریاد، جیا لە شعر پیشەی کەت هەیە وابزانم؟ بەڵێ. چۆن ئەم دوو پیشەیەت گونجانەوە؟ شعر لە لایەک و پیشەکەی تریشت وابزانم؟ بەڵێ. بازرگانی؟ پیشەی بازرگانی یەکەم نووسینگەم هەیە لە بەختیاری. بەڵێ. نووسینگی شعری جوانم هەیە لە بەختیاری. بەڵێ، بە جیاواز لە شعر و نووسین و ئەدەبیات لە ڕێڕەوەکەی خۆشم ئیشی بازرگانی یەکەم بۆ یەکە توانی بێتم هەردووکیان هاوکاری یەکترین بۆ تاوکردنی یەکتری. چونکە بەڕاستی ئەگەرێک و تۆ بوارێک و پیشەیەکت نەبێ و نەتوانی قۆتخەیتە سەر ئەوەی کە داهاتێک و ژیانێکت هەبێ، ناتوانی کتێبیش بەچاو بگێنی. کاک فریاد، ئەمە پرسیاری چکە لێ بکەم؟ ببوورە ئەوەنی من زانی و مەجگە لە شعر پەند و تەشت هەیە. پەند و تەشت هەیە. ئەمە چۆن دەست پێ کردووە و چۆن لەگەڵ شعرەکانە بۆ نمونە؟ خۆی ڕۆژانە ئێمە بەر یەکوترمان ئەبێت لەگەڵ کەسانی چواردەورمانە و تەش یەکێکە لەوانەی کە وەختی خۆی پیرەمێردی شاعیرمان وتەی هەبوو. تۆش هەمان ڕێزکەیان بە جۆرە لە جۆرەکان بە هەمان شێوە ڕێشکەی پیرەمێرد و ڕێشکەی ئەو شاعیرە کۆنانی تر کە من شعرەکانیان بخوێندنیان وتەکانیان بخوێندێتەوە. منیش توانیمە بە جۆرە لە جۆرەکان. ئەم کتێبم هەزار وتەی تیایە کە جگە لە شعر، جگە لە شعر. 76 شعری شیتیایە کە خۆم نووسیمە و توانیمە وێنەی شعری لەم کتێبە جگە بکەمەوە. کاک فریاد، دوا پرسیارم، کاری داهاتوت، ڕۆژەی داهاتوت ئەگە بە کورتی پێمان بڵێیت؟ من ئێستا دوو کتێبم بەچاو گەیاندووە. بە کاری سێم بە تەمای ڕۆمانێکم ئینشاڵا بەم بۆ ساڵی 2023 ئەکەوێتە بەر بیسەران و خوێنەوەران ئینشاڵا لە داهاتوویکی نزیکە. ئێمە شیوای سەرکەوتنی بۆ خوازی ئەگە پێت خۆش بێت دوو کۆپ لە شعری بچکۆ لە شت بۆ بخوێنە بە کورتی. ئیتر ناوەکەت ئەگۆڕم، بانگت ئەکەم، هەنجوینەکەم، هەموو ڕۆژێ بە ناوەکەت لێوەکانم شیرینەکەم. یان ئیتر پێت ئەڵێم هەنار، دەنک دەنک دێنم ناوت، دەمێک شیرین دەمێک مێخۆش سەر لە زمانم ئەشێوێنم. ئەڵێ دڵۆپێک شەونمیت بە سەر ڕوخساری گوڵەوە، چەند دەجوانی، چەند ئەیاری، چەند زوو ئەچیتە دڵەوە. خۆش پێشکەشی ئێوە و بەرنامە جوانەکەتان بێت. من زۆر زۆر خۆشحاڵم، زۆر زۆر خۆشم. خۆشحاڵە زانم کە لەم بەرنامە جوانی کورساتە کە ماڵێکە بۆ گەنجان
بتوان خمانیتیا ببینیم. سپاس بام درفتا.